سڵاو ڕێز. کۆتایی نمایشی مەرجەعیەت و پەیامەکەی ئەمەریکا بۆ سەری ڕەش لە دەباشانەوە. لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا تۆم بارەک لە هەرێمی کوردستان چاوی بە هەریەک لە مەسعود بارزانی و کوڕەکەی مەسرور کەوت لە دیوەخانی بارەگای بارزانی. پاشان لەگەڵ نێچیرڤان بارزانی کۆبۆوە لە دوایین وێستگەشدا چاوی کەوت بە قوباد و پاڤڵ و فەرماندەی گشتی هێزەکانی سوریای دیموکرات مەزلوم عەبدی. ناوەڕۆکی کۆبوونەوەکان چی بووە من لێرەدا نامەوێت باسی بکەم، بەڵکو ئەوەی لەم نێوەندەدا جێگای سەرنجە، گۆڕینی خێرای ئاراستەی کۆبوونەوەکان و ئەو پەیامە سیاسیە قووڵەیە کە لە پشت سەردانەکەی دەباشانەوە خۆی عەشارداوە. خەونی مەرجەعیەت و نمایشی سەری ڕەش کاتێک لە سەرەتای کۆبوونەوەکاندا لە سەری ڕەش لەگەڵ مەسعود بارزانی بەڕێوە دەچوون، پارتی و ئامێرە میدیایەکەی هەموو هەوڵێکیان خستە گەڕ بۆ ئەوەی نمایشێکی گەورەی لێ دروست بکەن، ویستیان وای وێنا بکەن کە مەسعود بارزانی بۆتە مەرجەعیەتی باڵا بۆ ڕۆژئاوا و باشوور، گوایە هەموو بڕیارە چارەنووسسازەکانی پەیوەست بە چارەنووسی کوردانی ڕۆژئاوا لەوێوە سەرچاوە دەگرێ. پارتی دەیویست بە خەڵک بڵێت کە بارزانی ڕێنیشاندەری مەزڵوم عەبدی و تەنانەت ئەمەریکیەکانیشە. ئەم لەخۆ دەرچوونە و فووتێکردن و گەورەکردنی قەبارەی مەسعود گەیشتە ئاستێک کە پارتی خۆی وەکو تاقە هێزی خاوەن بڕیار و پاڵەوانی نەتەوەیی دەناساند، ڕۆڵی هێزە کوردستانییەکانی دیکەی پەراوێز دەخست و، بەڵام لە گەمەی سیاسەت و مزایەدە لەخۆ دەرچوون باجی هەیە. ئەم هەڵسوکەوتەی سەری ڕەش بە دڵی هێزە کوردستانییەکان و خەڵکی ناڕازی و تورکیاش نەبوو و نە تۆم بارەک و نە ئەمەریکاش ئەو وێنە ساختەیە قبوڵ دەکات کە پارتی دەیویست بەسەر ڕای گشتی کوردیدا بیسەپێنێت. هەرچەندە پارتی بە درێژایی 30 ساڵی ڕابردوو هەرچی تورکیا ویستوویەتی لە جاشایەتیەوە تاوەکو داگیرکردنی باشووری کوردستان پارتی بۆی ئەنجام داوە، بەڵام لەگەڵ ئەوەشدا تورکیا نایەوێت بارزانی وەکو پاڵەوانی وەکو پاڵەوان و مەرجەعیەتی کوردانی باشوور و ڕۆژئاوا دەربکەوێت. لە لایەکی تریشەوە ئەمەریکیەکان باش دەزانن هاوسەنگی هێز لە هەرێمی کوردستان چۆنە، یەکێکیان غاز و زۆنی سەوز فەرهود دەکا، ئەوەی تریشیان نەوت و زۆنی زەرد فەرهود دەکا. بۆیە نایانەوێت هیچ هێزێک قۆرخکاری پەیوەندیەکان بکات. دەباشان زللەیەکی دبلۆماسی لە پارتیدا بۆ تێکشکاندنی ئەو خەون و وێنە فوتێکراو و گەورەکراوەی کە ناوەڕۆکەکەی بۆشە پارتی بۆ مەسعود بارزانی دروستی کردووە. تۆم بارەک لە ڕێگای مەزلوم عەبدیەوە هەمان نمایشی دبلۆماسی و کۆبوونەوەکانی گواستەوە بۆ سلێمانی و بە دیاریکراوی بۆ دەباشان. بۆیە ئەمەریکا نایەوێت هیچ هێزێک قۆرخکاری پەیوەندیەکان بکات. دەباشان زللەیەک بوو لە دەمی پارتی بۆ تێکشکاندنی ئەو خەونە فوتێکراو و گەورەکراو و ناوەڕۆک بۆشەی پارتی کە بۆ مەسعود بارزانی دروستی کردووە. تۆم باراک لە ڕێگای مەزلوم عەبدیەوە هەمان نمایشی کۆبوونەوەکانی گواستەوە بۆ سلێمانی بە دیاریکراوی بۆ دەباشان. دیداری تۆم باراک و مەزلوم عەبدی لەگەڵ کوڕانی تالەبانی تەنها کۆبوونەوەیەکی ئاسایی نەبوو بۆ باسکردنی ڕێککەوتنی هەسەدە و دیمەشق، بەڵکو لێدانێکی کەمەرشکێن و پەیامێکی زۆر ڕوون و ئاشکرای واشنتۆن بوو بۆ سەری ڕەش. پەیامەکەی تۆم بارەک زۆر سادە و ڕاستەوخۆ بوو بۆ پارتی، وتی، مەرجەعیەت، ئێوە مەرجەعیەت نین، نەبوونە تاجی سەر بۆ ڕۆژئاوا و باشوور، قەبارەی ئێوە لەسەر مێزی گفتوگۆکانی ئەمەریکا ڕێک لە هەمان ئاستی پاڤڵ و قوباد تاڵەبانیدایە و هیچی زیاتر نییە. کەوایە کۆبوونەوەکەی دەباشان ئەو دەبدەبە فوو تێکراوەی تەقاند کە پارتی بە ناوی مەرجەعیەتەوە فووی تێکردبوو و سەلماندی کە ئەمەریکا چەتەکانی کوردایەتی بە یەک چاو لە یەک ئاستدا دەبینێ، ڕێگا نادا هیچ لایەنێک خۆی بکاتە دەمڕاستی ئەوەی تر. ئەمەریکا بە کردەوە بە مەسعود بارزانی گوت، ئەگەر بتەوێ لە قەبارەی خۆت گەورەتر دەربکەوی، بە ناوی هەموانەوە قسە بکەیت، ئەوا واشنتۆن زۆر بە ئاسانی دەتوانێ خەونەکەت پووچەڵ بکاتەوە، لە کۆتاییدا نمایشەکەی پارتی لە سەری ڕەش تەنها بڵقێکی میدیایی بوو لە دەباشانەوە بە یەکجاری دەرزیەکی لێدرا و فس کرایەوە. کاتێکی خۆش.